ئەمڕۆ سەرباری کێشەی ئیداری و داراییەکانمان حکوومەتی هەرێم تا ڕادەیەک پشتی بەستووە بە تەکنۆلۆژیای نوێ تاکو و حکومڕانیەکی دروستتر پێشکەش بە خەڵکی کوردستان بکەین. لە ڕێگای تەکنۆلۆژیا و بە پەیڕەوکردنی سیستمێکی بایۆمەتری بۆ تۆمارکردنی گشت موچەخۆری کوردستان حکوومەت نەک تەنها کار دەکا بۆ ئەوەی دوو موچە و سێ موچەی نایاسایی نەهێڵێت، نەک تەنها دەتوانین موچەخۆری وەهمی نەهێڵین، بەڵکو دەتوانین میلاکاتی هەموو وەزارەتەکان چاک بکەینەوە. دەتوانین لە ڕێی ئەم بەرنامەی کە دەستی پێکراوە پرۆسەی پێدانی موچە لە پرۆسەیەکی دەستی و ئاڵۆز کە ئێستا هەندێک جار 27 ڕۆژ دەخایەنێت بگۆڕین بە پرۆسەیەکی ئێلکترۆنی کە بە کلیکێکی دوگمەیەکە موچەی موچەخۆران لە چەند ڕۆژێکدا ڕاستەوخۆ بنێرێت بۆ سەر حسابێکی بانکی ئەو موچەخۆرانە لە هەر بانکێک لە هەرێمی کوردستان. هەر بەم بۆنەیەشەوە داوا لە هەموو هاوڵاتیان و موچەخۆران و فەرمانبەران دەکەین کە بەشداریکردنی جدیان هەبێ لەم پرۆسەی تۆمارکردنی بایۆمەتری و بە ئێلکترۆنیکردنی موچە. ئەم بەرنامەیەکی استراتیجی نیشتیمانیە کە هەندێک کێشەی گەورەمان بۆ چارەسەر دەکات.